Selam cemaat, bakhir ben oğlu. Video HD ka video avro da speci CSS da be. Da video avro da ba si CSS da kein. CSS ya kul na HTML CSS bakar denin. CSS asıl manesi. Lo web development CSS manesi. Başa peş o idas web kein. Subscribe YouTube kanala ka la fikir maka. Like o comment video kan. همو playlist ka tamashab ka la khwari linchi playlist ka da adnem. Ula همو video kanem. Au project ياخد او كودي نسيم ما لا description لا github داي دانم اتا كواتوش بتاني بتي download بكي كودكا بخود دسكاري بكي ناتي كودكا بنيش بس داتو دسكاري بكي لينش دا دانم لا github داتاني download كي بس فايل و لسا project كي يجب كي باشا استا باباس بكين css يا css بيدلن cascading style sheet ياخد كا style sheet يكا كاما style دا بخشين باشتاكان اها وچه HTML بشه کدو باس ما کرد تیبل من دروس کرد نافیگیشن من دروس کرد فورم من دروس کرد ایدی اوش داره من دروس کرد بلام بس دروس کردن بو یعنی شیوه چی جوانی نبو است اما بس یه ویده که کل CSS شوازه چی جوان دینا HTML کمان اوزا یکم شد پیش هموش تک باب سین ناو فایل که فایل چی فولدر چی نویم دروس کرد یه ویب دف 3 که اوه سیم ویدیو یا یکم ویدیو پارت یکمی CSS اوکی زور باشه با فولدر کان درست کنیم با یکم زر لسی یک فایل ایش بکنیم نه ایبنه index.html باشه استا لو راست CSS دست بنا کن استا ده بی HTML اک مانه بی شتشتی ده بی حتا دست بی بکنیم زور باشه شفت و ایده ده گرین حتا دوکومنت اک مانو بی اوشتانی کلیره رشی ده کنیم میتا داگانو آنیش بینیم و لانگویج اکش طبعا رش ده کنیم زور زور باشه استا زور به جای این دکمینت اک منه مثلا نمیسیم مای ویب سایت مای ویب سایت زور زور باشه استا گو لایو ویدیو ده کریم حتا کو لایو سرور اکا من لو بکتاوا بطانی نیش خو من لیب کین لایو سرور اکا لو پورتی بو با لو آی پی ادریسه بیچین دیرا او تا کردمانو استا او فایلی ایندکس HTML اکا منه نسیم مای ویب سایت اوکی زور چاکا با یکم زروه دابنین اما نمونه باگراند ویب سایت که من سپی به یکم شد اگه بوته سی اس اس بنوسی دو سی طرقه جاوازه یعن با فایلی جاواز سی اس اس اکده نوسی و لینچی دکه لگه HTML که که او رو فیری دوین یعنیش هل نو خودی HTML تاگه کن وکو پرگراف تاگ و هیدینگ یکو دو سی لوندر اتبیوتی ستایلی ده لوندر سی اس اس اکده نوسی اوشیان باز دکین که یعنی کم زر باز دکین یعنیش styles tag هیا ده توانی لنا او style tag انا شتکان کول بکینو style یعن بدینی به شوی ایس شتک بکین با یکم زر body من هیا لنا و body اکی با style بدینه body ده معنی body چیه گوتما او شتی که لسر شاشه دیار نور باشه attribute style ده تانی بدینی که گوتما یکم شت فرده می attribute style ده دینی لنا و quotation autocomplete من لو دکا اوکی ستایل اکان چیه؟ ستایل اکان زور شده لناو سی اس اس ستایل هی لبو امیج ستایلی جاوازه هی لبو نوسین ستایلی جاوازه بس اوش تانی که لزور بی تاگ اکان هی بو نمونه باگراوند کلر ها دنوسین باگراوند کلر که اوتو کمپلیت مانده داته باگراوند کلری پیجا کمان دبانوی چوی بو نمونه دبانوی رنجه چی زوان هل بجه بو نمونه سلور رنجی سلور هل دبجه ویب سایت که دبته سیپر یا خود بارن که کل جن کزور جوان پر گیر بی یو نمونه دی که اینا رید ستایل که من رید دبی باگراوندی پیجا که همون رید دبی باش ادی اگه من نوانو بی که رید منو بی که اینا کلر که لکرالا اساسی که نبی یعنی رنگ اساسی که نبی مثلا نوی نبی مثلا دمانو شیده چی ریدی بیانی کو ده پانی زور به آسانی RGB یعنی RGBA بکار بینی نو کلار اکی طبعا اوش تانه لسی اس اس زور زور هیا لگوگل سرچ دکی چون اوش تا دروز بکم داد داته با انگلیزی با عربی بی که داد داته تو که اوش تک نتانی اما لیره باز بکنی لو نمونه مثلا اگر لیره RGB کلار اک مثلا سی جماره دی بی بی دا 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 دی دینه رش بون اگر بمانوی بکنی بس البر لطانی بکنی ساتو پنزا پنزا ساتو پنزا استا رنگه چی سلبر مانده داده ایدی دا توانی دسکاری RGB اکی بکی
ویژوال ستودیو کۆد وی ئێس کۆد شتێکی باشترشمانە ئەگەر هەڤار بکەیت دەتانی لێرە کەلەرەکان دیاری بکەیت و ڤالیو ئار جی بیەکەت دەداتێ لێرە هەڤاری دەکەین لێرە ئەگەر ڕاوبوەستی ئۆکەی زۆر باشە مەسەلەن ئەو شەیدەی ئەو ڕەنگەمان دەوێت ئی کەسک بس کەسکەکە جیاوازە گرین ئەو کەسکە نییە دەبینی ڕەنگەشی جیاوازی دایتەمە یانی دەتوانین بکەینە ڕەنگەی جیاوازتر بۆ ناو ڕەنگە دەتوانین زۆر زۆر بە ئاسانی ڕەنگەکە دیاری بکەین زۆر باشە ئەوە باسی تاکی ستایلمان کرد لە بادی لە تاگەکان کەش دەتوانین دابن بۆ نمونە با کەلەرەکەی بوەڕین بکەینە شتێک بۆ نمونە بکەینە بلاک ئۆکەی زۆر باش لێرە پەرەگرافێک دەنووسین بۆ نمونە دەنووسین وێلکەم تو مای وێبسایت دەنووسین بەخێر بێی لۆ وێبسایتەکەمان بەڵام بە پەرەگراف نانووسین بە هێدینجی یەک دەنووسین هەتاکو زۆر زۆر دیار بێت بەس دەبینین چونکە نووسین هەر بە خۆی فۆنتی ڕەشە دەمانەوێت دیار بی باکگراوندمان ڕەشە دەیگۆڕین مەسەلەن دەمانەوێت کەلەرەکە ڕەنگی سپی هەبی یان شینی هەبی زۆر زۆر بە ئاسانی لەکن ئێچی یەکەکەی ئاتریبیوتی ستایلی دەدەین دەدەین ستایل کەلەر زۆر زۆر بە ئاسانی دەنووسین وایت کەلەری دەبتە وایت زۆر زۆر باشە ئێستا ئەمەزانی مانکو کەلەر دەدەینە شتەکان کەلەر باکگراوند کەلەریش دەتوانین بیدەینە کو یەک ستایل زیاتریش دەدەیە تاگەک سێمی کۆڵم وەکو ئەم پرۆگرام لانگوێجەکان کاتێک شتێک لاینە چی کۆدە تەواو کرد سێمی کۆڵم کۆدەکەی دیکە دەدەت پێ دەکەیت بۆن سم باکگراوند کەلەرە چشی دەدەینێ ئەو باکگراوند کەلەرە بۆ نە باڕێ دەبینی باکگراوند کەلەر ماڵی ئەو پەرەگرافی ڕێدا و کەلەری ئەوەکەش وایتە بەس بۆچی دەبینین هەندێک ستایل هەیە ئۆتۆماتیکلی دەکرێت لۆ نمونە وەچی ئەمە یەک پەرەگراف تاکمان چی دەمانی دەبینین ڕێدەکاتە ئاخر وەشە ئەوە سەبەبەکە ئەوەیە دەبێت وتفی بدێت هەتاکوو بۆ نمونە ئەگەر وتفێکی بدەینێ فت کۆنتێنت بۆ نمونە بە پێی کۆنتێنتەکە دەداتێ ئیدی ستایلەکان زۆر زۆرن ئەم ناتان هەمووان باز بکەم لێرە ئەتوو چەندی ستایل دەوێت شتەکان دەتانی دەربینی بەس ئێستا مهمیەکەی ئەوەیە بزانین کو ستایل دەنووسرێت لەناو HTML دەتوانی تاگی ستایل بدەیت ئەوە یەکەم زۆری HTML ئەگەر لە W3 Schools تەماشای CSS بکەین تۆتۆریالەکانی CSS دەبینین ئەوانیش بە هەموو نەوعاک نەیان کردیە دۆ نمونە هەموو شتەکانیان تێدا نیە وەیە زۆر شتیان باس کردی بەڵام CSS زۆر زۆر گەورەیە تەماشای ئەگە بەس تەماشای شتەکان بکەین لە دەست چاو زۆر زۆر شتی تێدایە بەس ئەمە باسی دەکەین ئەو شتانی کە ئیشمان پێ دەبین لەو ڤیدیۆیە باسی هەندێک ستایل دەکەین لە CSS لە ڤیدیۆی دابێ چالێنجەکمان دەبی لەو چالێنجە بە HTML و CSS وەچی شتەکان دروست دەکەین ئەو شتانی کە ئیستیفادە هەیە کە مهم و گرینگە ئەوانە بە دیار دەکەی و کاتێک سبەی یان دووس بێ ئەو ڤیدیۆی دایدەنێ لە دوای ئەو ڤیدیۆیە چالێنجێک دەبی بەس یەکەم زار دوو سێ ڤیدیۆمان دەبی یەکەم ڤیدیۆ ئێستا ئەو ڕۆیە هەندێک باسی CSS دەکەین و کولینگ دەکرێ و دوای سبەی لەوانە باسی دیسپلەی بکەین دوای وەچی گەشتنە چالێنجەکان یاخود ئەو شتانی کە دەمانەوێت پرۆجێکتەکەی دە دروست بکەین ئەو کاتە لەوانەیە هەندێک ستایل بەکارین کە باسیشی نەکەم ئێستا ئێستا بەس دەمەوێت لەگەر شێوەی CSS ڕابێ لێیە ئەوەش تەریقە چی دیکەیە کە CSS بنووسیت بەس ئێستا ئەو شتێک کە ئێمە دەیدەینە مەسەڵ ئاتریبیوتی ستایلی دەدەینێ ئەگە ببینین لە کۆدەکەمان لە لاینی هەشت لە خەتی هەشتم دەبینین کە ئەمە دەمانوێت ئەو بە سێ ستایلماندایە زۆر زۆر مەسافەی لێبردین باش تەرقەتی ئاسانتر لەوەی چییە کە بیکەین زۆر تەرقەتی ئاسانتر هەیە کە بتوانین ستایلی بدەینێ بۆ نمونە ئەو ستایلانەی لێرە لادەبین زۆر زۆر جوانە ئێستا بە ئەتیادی ستایلەکانمان لابن تاگەکەی لە HTML بە ناوی تاجی ستایل وچی ئەو تاگەی دەدەینێ HTML ناو ئێرە دەتانی CSS بنووسین هەر شتێک CSS مان نووسی ڕا کۆمپایلی دەکات و بەکاری دەین زۆر زۆر باشە لۆ نمونە بەس ئەدی کو بڵێین مەسەلەن لە بادی باکگراوند کەلەر ئەومان بدێ یاخود لە ئێچیەکەکە لە هێدینجی یەک ئەو شتەمان بدێ باشە دەنووسین بادی
تاجی بادی ور دەکەین. ئەو دوو کێرلی براکێتە دەکەین. ئۆکەی زۆر باشە، گوتمان بە کێرلی براکێت بادیەکە سلێک دەکەین. ئێستا ئەو شتی ناو ئەو دوو کێرلی براکێتە دەنووسین بە ستایلی ئەو بادیەی دەبی. زۆر باشە، گوتمان بادی باگراوند کەلەری دەدەینێ. باگراوند کەلەرەکە چ ڕەنگێکە؟ وتمان بلاک. باوکو جارەکەیت کە دروستی کەینەوە. زۆر زۆر باشە. ئێستا ئەگە ببینی لێرە چەند ستایلی بدەینێ، ستایلەکان لە بن یەک دینە، تێکەڵ ناوی شتەکە زۆر بە ئاسانی شتەکانیش دەبینینەوە. ئەوە تەریقە چی دیکەی لەوەی سی ئێس ئێسی بنووسین بە بادی تاگ، بە ئەوەی بە ستایل تاگ عەفوەن، و بادی تێدا کۆڵ دەکەین. ئێستا ئێچیە کۆڵ دەکەین، بنێن ئێچیەکە کەمان ئەومان دەمانەوێ کەلەری وایدی. زۆر بە ئاسانی دەنووسین کەلەر کۆڵم وایت سێمای کۆڵم. لە دوای گوتمان شتی چکەشماندە، ئەو ئێچیەکەی باگراوند کەلەرکماندە بە ناوی ڕێد. زۆر زۆر باشە، باگراوندکەلەرشمان ڕێد کرد. تانی بینە خوارش مەسەلەن گوتمان هەتا وت دەچی بدەینێ، وتەکەش فیت کۆنتێنت. فیت کۆنتێنت یعنی ئەو کۆنتێنتی هەیە ئێستا چەند نووسینەکە درێژ ببتەوە. بۆ نموونە لێرە شتی زیاتر بنووسم لەگەری باگراوند کەلەرەکە درێژ دەبتەوە. فیتی کۆنتێنتەکەی دەبی، ئەو شتێک کە تێیدایە ئەو باگراوند کەلەر. طبعا ده تعالي لره بيكسلش بنوسي مثلا اگر مخوت حز اللي ده تعالي مثلا نوسي 300 بيكسل كا بس متأكد ده كات 300 بيكسل اگر ما زاليش نبو ده هين تخواري نوسي نكي اي دي بلان فت كونتين باشا لو بو حالتي اي دي حسب حالش ده كده غور ره استا باسي باديو اي چيك ماكر بطريقه ستايل باشا هندك زار مشكلة مالو دروز ده بي بو نمونا دوو ئێچێکمان هەیە. دەبینین ئی دووەم دەنووسین this is about me. بۆ من دەنووسین this is about me، بەڵام دەمانەوێت ئەو ئێچیەکەی دووەم ستایلی جیاواز بی لەو ئێچیەکەی یەکەم. تەرەکە چی ئاسان هەیە کە بتانی خۆمان لەو مشکلەی ڕە بدەین. ئەویش کلاس و ئایدی کە ها لە HTML باسم کرد، ئەوە گوتمان لە CSS ئیشمان پێ دەبین. بەڵام دائیمەن کلاس، باسی کلاس دەکەین. دەڵێن کلاسێک دەدەینە، ئەوە بە ئاتریبیوتێک دەڵێن ئەوە تایتڵە بۆ نمونە. دەنووسین تایتڵ، دەڵێن ئەوە تایتڵی پەیجەکەمانە. لێرە لە باکی بنووسین ئێچیەک دەنووسین دۆت تایتڵ. ئەو دۆتە چییە؟ ئەو دۆتەی پێش تایتڵی دەڵێن کلاسێک هەیە لەناو HTML-ی. کلاسێک هەیە ئەلیمنتێکمان هەیە یان تاگێکمان هەیە کە کلاسی تایتڵی پێوەیە. ئەگەر ئەو کلاس تایتڵە بە چ ئەلیمنتێکی بۆ بوو، ئەتۆ ئەو ستایلانەی بدێ، ئەو سێ ستایلە. دەبینی وەچکردمە دۆ تایتڵ ئێچی دووەم هیچ دەستکاری نەکرا، لێی ئەوە تەڕەشە لێرەیە. ئەی کو ئەو ئێچی یەکەمەکە ئەو یان ستایلەکی جیاوازی بدەم. زۆر زۆر ئاسان، دەنووسین کلاس، دەنووسین ئەوەیان about می بۆ نمونە دەربارەی من. لێرە کو ستایلی بەس بدەینە ئەو about me دەنووسین دۆت about me. زۆر زۆر باشە، دەنووسین color white. چی نووسیمان color white دەبینین هەریکە و ستایلمان بە جیاوازی دا ئایدی ئەوە ئیستیفادەی کلاسە، کلاس و ئایدی لە HTML. وەچی باسی کلاس و ئایدی دەکەین لۆ ئەو شتانە زۆر زۆر باشە. ئایدیەکە زیاتر لە بۆ جاواسکرپت بەکاری دێنین، بەڵام دەتانی لێرە ئایدی شوەر بگرین. بەس ئێستا وەکو پراکتیسێکی باس ئەم هەرد بۆوام پێ باشترە لە بۆ CSS کلاسی بەکاربینی، لە بۆ جاواسکرپت ئایدی بەکاربینی لە بۆ تاگەکان. لێ ئەمە بەس باسی کلاس دەکەم، بە ئایدیش دەتانی شتەکەی بکەین. زۆر زۆر باش. ئێستا ئەگەر ببینین ئێستا ئەمە ستایلەکانمان ئەوها دەنووسین. ستایلەکانیش دەتانی لە W3 سکول دەری بینی. ستایلی زۆر زۆر دەبین، مەسەلەن هەیە ستایلی دروست کردیە لە بۆ تێکست، فۆنتی جوانی دایتێ، وەیتی جوانی دایتێ، شتی زۆر زۆر جوان بەکار دێنی. ئەوە لەسەر خۆت دەبینێتەوە لە گوگل سێرجی لۆکە. ئێستا ئەم بەس پێت دەرێم کوشتەکان بەکار بینی. ئەگە مشکلە کلۆچا بۆ شتانە، ئەو مشکلانی کلۆچا دەبی پێت دەرم کۆ حەل دەکەی. بۆ نمونە کلاسانە زۆر زۆر مهمە بزانی. باشە، شتێک چی دیکە؟ ئێستا ئەمە دەمانەوێ هەموو پیجەکە لە هەموو پیجەکەی مەسەلەن دەمانەوێ پیجەکەی هەمووی
که باگراوند کلر ما دایته باگراوند کلر کلی آبند سه که این زوزو به آسانی با دیتاگه کلی راج دکینو راج دکینو شتا که وچ خویلی دیتو اگر داشتنی نو شتا که دیتو یعنی اتو همون لسر او ستایل تاگانه ایشکه خود دکی داشتانین او شتش دا تایم که مثلا لیر ستایل تاگ من هبی و لیر لبادیه که اما بخو من دنسی ستایل او شتا ناو بادیه که بخو من ستایلی ارتبیوتی ستایلی شیب دینی اوش دبی اوش زور اعتیادی اوش دا تایم که یعنی هر دو چی تیکل بکی بس اگر او چی تیکلت که زور زر مشکل لو درز دبی چکا دبینی ادیلو او بادیه مثلا نوان لس ناو تاجی ستایل شتا کدابتی بس لناو ارتبیوتی ستایل شتا کدابتی او زاو کاتی مشکل درز دبی کامی هر حال دب جیری اشتی ما راو سرک کامی هر حال دب جیری زور باشا استا باسی او ما کرد استا اما هیچ ما نکردی لناو اشتی ایمیل اکی 28 لاین ما نسیم اگر اتو باسی ویب سایت اگو که که لو خود درستی بکی یعنی لگو کمپانی لگو اوشتی و چی دگه استایل اشت ایمیل که فایل که زور زور گوره ده بی یعنی کوده که زور زور ده بی و چی کوده که زور زور ده بخوش لیت تک ده سی اما چی دکی وکو دیولوپر اما ویب دیولوپر وکو ویب دیولوپر سی اس اس که داینی نو فایل چی دیاواز داینی نو فایل چی دیاوازو و چی هرش من نو فایل چی دیاواز بس لین چی دکن لیشت ایمیل که باشه او کو دکره یکم زهر ام ستایل کنم قد دکم کوپی دکم او ستایل تاکش رج دکم و سیوی دکم ایسا ستایل ما نیا دستم لناو فولدر که خون فعلا چی نوی دروز دکم بناوی style.css تأکید با دبی .css دابنین لناو فایل اکستنشن اکن تاو style.css ما نوسی لیرا ستایل کنم پیز دکن بچه با کلاس اکان من با آیدی اکا یا با نوی تاگ اکی که ور من گرد یا مشکل ما نیا دا تانی زور با جوانی لیره نو ستایل اکی دم ایره و چی سیف دکین هشتا دبینین لیو سایت ستایل نگور را کو لین چی دکین لین کرنا که زور رو آسانا باشرین طرق لبوی لین که نه منوی بین را و بلک نیوزاری لناو هید دیکن لناو هید دنوشین لینک دبینین اوتو کمپلیتی سی اس اس من داده اینتر دکین را ستایل که اپلای دبی لو چکنو من ستایل دوت سی اس اس ریلیشنشپ اکا پیدرین که که او فایل که ده منوی لینچی بکین ستایل شیتا یعنی ستایل سی اس اس در این ایچ رف های پر لینک اکی جه اکی لچه لنو نفسی دایرکتریا نوی ستایل دوت سی اس اس سده که را اوکی کپی دکا ستایل اکی دهینی لناو HTML اکا دایدنی لو مان زور زور باشه استا اما باسی او هم مجتمع کرد استا دبینین کود اکا من زور زور کم ترا او دا تایی ناویگیت کنی نوینی هر دوزه اکی زور و آسانی ایش خوم هم که بس کلاسی دادین لیرا لستایل اکیش ستایلی دادینه استا باسی او دوشت ما کرد استا باسی سرطایی چی باش ما کرد لسیاسس باسی او ما کوبا تاک طبعا لنا هم تاگ کان د تاین گوتما استایل دابنی بس من کر کول نا هم تاگ کان استایل دادنی گوتما اگر نا تاگ کان پیش من بارت بیوتی استایل نه بو تاگ کمانه لنا اشته مل تاگ کمانه بنای استایل د تاین لوی استایل کرم هم لیکن یک دی بنوسی باشترین طریقه شو فایل چی جواز کین و خاص نو چی پروجکت د کین چ گزور استایل دادین زور شی دادین که ل فایل چ تنها به یک لاین سی اس اس لاین اشته مل لین چی د کین لګر فعلا کی باش او هم بله او رو انشالله تیگیشتی نتو که شتک آسان اوهانیا او نم مزیاد باسی وی بکم لبر اوی دو فعل او یکم زربا دو سه فعل ایش بکن حتا ویدیوی ده به باسی اوی دکن کو او ستایلانه لبو ادوانتیج خومن بکر من شتش زوان و پخته درود بکن به HTML و CSS او ستایلانه که پیویس من ده بی بون دیسپلی من پیوز ده بی دکشته زور زور پیوز ده لهم ویب سایت چی سرطایی ها حتا ویدیو ایشت که تاوره بن ویدیو یکی ویدیو دیگه زوزو دادنم اصلاش لایک او ویدیو تالا بینیسه شیری کنو بو برادر کنید سبسکرایب چانال اکا بکا حتا ویدیو ده بی بخواتن سبینم خواتن اکا